دەمەوێت سەرەتا دەستخۆشی بکەم لە هاوڵاتیانی پارێزگای هەڵەبجە کە لە ڕۆژانی ڕابردووە توانم تا ڕادەیەکی باش پابەند بوون بەو ڕێنمایانەی کە دەرکراوە لایەنە پەیوەندیدارەکانەوە، بەڵام ئەوەی کە پێویستە لە دوو ڕۆژی داهاتووە بە هەمان شێوە پابەند بن، بە تایبەتی کە ڕۆژانی نەورۆز و ئاهەنگکانی نەورۆز ئەکرێت، ئێمە ئەتوانین لە داهاتووە خۆشیەکانی خۆمان بکەین هەموومان بەیەکەوە بە تەندروستیەکی باشەوە و ئەو ڕێنمایانەش کە دەرچووە لایەنە پەیوەندیدارەکانەوە بۆ پاراستی تەندروستی هاوڵاتیانە، بۆیە لێرەوە داواکارین لە هاوڵاتیانی خۆشەویستی پارێزگای هەڵەبجە کە پابەند بن بەوەی کە لە ماڵەکانیان بمێننەوە و نەچن بۆ سەیرانگان، بەتایبەتی ئێمە لیژنە ئەمنیەکانی پارێزگای هەڵەبجە ئەمڕۆ چەند ڕێوشوێنێکمان گرتووەتە بەر، ئەو شوێنانەی کە ڕێگای سەرەکین بۆ چوون بۆ سەیرانگاکان بە هەموو شێوەیەک قەدەغەیە و دادەخرێن، بۆیە لێرەوە داواکارین لێیان کە لە ماڵەکانی خۆیانا بمێننەوە و هیچ هەوڵێک نەیەن بۆ چوونە دەرەوە لە ناو پارێزگای هەڵەبجە، لەبەر ئەوەی سبەینێ لیژنە تایبەتمەندەکان لەو شوێنە سەرەکیانە ئامادەییان ئەبێت و و ڕێکاری یاسایی ئەگیرێتە بەردەم هاوڵاتیان و ئەمە هەمووشمان بۆیە ئەم قسانە ئەکەین بۆ ئەوەی کە لە ڕووی تەندروستیەوە پارێزراو بین، ئەگینا ئێمە ئەتوانین لە ڕۆژانی داهاتووە دوا ئەوەی کە ئەم بارودۆخە تێئەپەڕێنین ئەوا بە هەمان شێوە لە خزمەتی هاوڵاتیانی خۆمانا ئەبین و.